یەکریزی و یەکێتیتان کە هێزی بنەڕەتی ئەساسیە. گردبوونەوە و بایکۆتکردنی دەوام و خۆپیشاندانی فەرمانبەران و مامۆستایانی باشێری دەربەندیخان پێناایە هەفتەی دووەمەوە کە لەلایەن لیژنەی داکۆکی لە مافی مامۆستایان و فەرمانبەرانی و باشێرەوە سەرپەرشتی دەکرێت. ئەندامێکی لیژنەکەش ئاماژە بۆ دەکات کە ئەوان هەوڵ دەدەن خۆپیشاندان و مانگرتنی مامۆستایان و فەرمانبەرانی و باشێرە بەدەربێت لە توندوتیژی و هاوکات کاری هونەریشی ئاوێتە بکرێت. ڕۆژانە لێرە کاتژمێر نۆ هەموو ڕۆژە بەردەوام دووبارە بێتەوە مامۆستایان و فەرمانبەرانی دەربەندیخان لێرە ئامادەن بەشایەتی هەموو وانە لێرەن ڕۆژێک لە ڕۆژان توندوتیژێکی تێنەکەوتو. ئەو خۆپیشاندانی لێرە ئەکری هەمان ئەو خۆپیشاندانانەیە کە لە سویس ڕاشەکرێ. بەڕاستی ئەوە مەدەنی ئەوە جوان و چالاکی جۆر بەجۆری تێکەوتووە لە جۆری شعر خوێندنەوە و ئەمڕۆ شانۆیەکیش پێشکەشەکرێ و ئەم خۆپیشاندانە خۆڕستکن دەستی هیچ کەسێک گولایەنێکی لە پشتەوە نییە. یارم حەقێکی شەرعی مامۆسایان و فەرمانبەران و هەموو چین و توێژەکانی کۆمەلگایە مە داوایەکەی لقی دەربەندی خانی مامۆستایانی پیشەیی و هاوکات شیوعەکانی و باشێڕە پشتگیری بەرچاوی خۆپیشاندەران دەکەن. جێگای خۆشحاڵی داکۆکیکردنە لە مافی سەرەتایترین ماف کە موچەی مامۆستایان و فەرمانبەران. ئێمە وەکو کۆمیتەی ڕێکخستی دەربەنی خان وەکو هەڵوێستی سیاسی شیوعەکان پشتگیری لە داواکاری کۆمەڵانی خەڵکەکەین کە وەسانەوەی دژ بە ناحەقی و ناعادالەتی و وەسانەوەی دژ بە ئەو سیاسەتە ناڕەوایە کە ئێستا بەرامبەر بە فەرمانبەرانی حکوومەتی لێ کورسانەکرد. خۆپیشاندانی مامۆستایان و فەرمانبەرانی دەربەندیخان لە کاتێکدایە کە لە بەشێکی زۆر لە ناوچەکانی هەرێمی کوردستان بۆ هەمان داواکاری کە موچەیە خۆپیشاندان دەکرێت دەربەندیخانەکان جەخت دەکەنەوە کە تاوەکو حکوومەت ئاوری جددیان لێنەداتەوە ئەوان بەردەوامن لە دەربڕینی ناڕزایەتیەکانیان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەربەندیخان.